خۆشەویستان جارێکی تر سڵاوتان لێبێ. دامەزراوەی ڤیم لە 240 ساڵەی بنیاتنانی شاری سلێمانیدا ڕۆڵی گرنگ و بەرچاویان هەبوو، هەروەک چۆن هەمیشە لە هەموو بوارەکاندا ڕۆڵی گرنگ و بەرچاویان هەبوو. لە ئێستادا کۆنسێرتێکیان ساز کردبوو کە لەگەڵ گروپی موزیکی ژەنیار و هەروەها پێشانگایەکیشیان کردبەوە. قسە لەسەر ئەو چالاکیانە ئەکەین و هەروەها کار و پڕۆژەی داهاتوویان. زۆر بەڕێزان ڕەبەن عیزەت کە یاریدەدەری ئارت فرۆشە و هەروەها شادومان محەمەد کە ڕێکخەری کۆنسێرتە لە ستۆدیۆی کوردسات مەگەزین میوانمانن. بەخێر بێن سەرچاومان، بەخێر هاتن، زۆر سوپاس، بەخێر بێن. ڕەبەن خان یاریدەدەری ئارت فرۆش، ئەو پێشانگایەتان چۆن ڕێکخست و کێ بوون ئەوانەی کە بەشدار بوون؟ بەڵێ دەست خۆش، زۆر سوپاس بۆ میوانداریەکەی کوردسات. ئێمە بیرمان لەوە کردەوە کە بۆ یادی 240 هەمین ساڵی بونیادنانی شاری سلێمانی پێشانگایەکی جیاوازمان هەبێت. ئێمە وەکو پرۆژەی ئارت فرۆش خۆمان کار لەسەر کاری هونەری شێوەکاریەکەین لە تەواوی عێراق. پێشانگاکانی کە پێشتر کردوومانەتەوە زیاتر تەرکیزمان خستۆتە سەر ئەوەی پێشانگایەک بێ بۆ نیشاندانی کاری هونەری و هەروەها فرۆشتنی کاری هونەری، بەڵام ئەمجارە ویستمان یادەکە تایبەت بێت بە شاری سلێمانیەوە. بۆ مەبەستە پەیوەندیمان لەگەڵ کاک عیرفان بەڕێوبەری ڕێکخراوی بوژانەوەی کەلەپوری کورد کرد بۆ ئەوەی هاوکارمان بێت لە کردنەوەی پێشانگاکە و بە خۆشحاڵیەوە پێشانگایەکی زۆر زۆر کلتوری و مێژووییمان کردەوە. کۆمەڵێک کەرەستە و بابەتی زۆر زۆر جوانی تیا بوو کە هەمووی دەلالەت لە چۆنێتی ژیان کردنی خەڵک ئەکات لە سەردەمەکانی پێشوە. زۆر باشە، کەواتە دواتر پرسیارم هەیە لەسەر پێشانگاکە و ئەوانەی کە بەشدار بوون و بەرهەمەکانیان دواتر چی لێت. کاک شادمان بەخێر بێی. کۆنسێرتەکە کێ بوون ئەوانەی کە بەشدار بوون تیایە و چۆن کۆنسێرتەکەتان ڕێکخست؟ بێگومان بە هەماهەنگی لەگەڵ دەزگای میدیایی کوردسات. بێگومان ئێمە پێشەکی سوپاس بۆ کەناڵی کوردسات کە هەمیشە بۆنە کەلتوریەکان، بۆنە گرنگەکان کە تایبەتە بە خزمەتکردن بە شار، بە شاری سلێمانی بە تایبەتی و لە یادەکانە هەمیشە ئەو چالاکیانەی لەبیرە تاوەکو بتوانین گفتوگۆی لەبارەوە بکەین. سەبارەت بە 240مین ساڵیادی دامەزراندنی شاری سلێمانی، دامەزراوی ڤیم بۆ ئەمساڵ پێی باش بوو کۆنسێرتێکی میوزیکی گۆرانی ڕەسەن سازکا، ئەویش لەبەرئەوەی کە خۆتەزانی کوردستان بە گشتی هەم بۆنەی ماتەمی هەیە و هەم بۆ بۆنەشمان هەیە بۆ خۆشی و بۆ ئەو بۆنی نەتەوەیی. بەڵێ بۆنە نەتەوەیەکانە. مەسەلەن هەڵبژاردنی ئەم کۆنسێرتە و لەم کاتەیە و بانگهێشتکردنی گروپی موزیکی ژەنیار لە ڕۆژهەڵاتی کوردستانەوە، یەکەم ئاماژە بۆ ئەوەیە کە ئێمە هەموومان کوردین، لە هەر پارچەیەکی کوردستانا بین، لە باکوور بین، لە باشوور بین، لە ڕۆژهەڵات بین یاخود لە خودی ڕۆژهەڵات خۆش و بە باشووریشەوە، هیچ جیاوازییەک نییە. ئەمە قسەی شیعاری نییە، قسەی دڵە. و یەکێکی تر لە مەبەستەکان ئەوە بوو لە ڕێی ئەو کۆنسێرتەوە بتوانین خەڵکانێکی تایبەت یاخۆ خەڵکانێکی هەمەچەشنە لە گشت بوارەکانە، هەم لە میوزیسیەن، هەم لە گۆرانیبێژە بە ئەزموونەکان، بە تواناکان، یان ئەوانەی کە وەکو شانازییەک بۆ کورد هەن، وەکو ئەو کەسانەی کە بانگهێشت کران نموونە ئاگادارمان کردوونەتەوە تاوەکو فرە ڕەنگییەک یاخود فرە ئامادەییەک بین بە کۆنسێرتەکە و جوانییەکی خۆی ببەخشێت و بتوانین لە شوێنێکا هەموومان کۆبینەوە، بتوانین گوێ لە میوزیکی باش، گوێ لە گۆرانی ڕەسەنی کوردی بگرین و گوێمان پاک بێتەوە لە گۆرانی خراپ و لە ڕێی ئەم گۆرانیە کوردیانەوە بتوانین پارێزگاری لە کولتوور و ناسنامە و شوناسی خۆمان بکەین. زۆر باشە، خەڵکی شاری سلێمانی چەندێک ئامادەییان هەبوو لە کۆنسێرتەکە؟ بەڵێ تەبعەن ئێمە کاتێ وشەی تایبەت دێنین ڕەنگە تۆزێ بە هەڵە تێبگەیەنرێت، کە ئەڵێین کۆنسێرتێکی تایبەت مەبەستمان ئەوە بووە هەم خەڵک بەشداری کردووە، هەم هونەرمەند لە ئاستی باڵا بەشداریان کردووە، لە میوزیسیەن، لە مایسترۆکان، لەوانەی کە گۆرانیبێژن و ناسراون لەسەر ئاستی کوردستانە. تایبەتمان کرد بۆ ئەوەی کە خەڵک وەکو خانەوادەیەک، وەکو خێزانێک لە شوێنێکا کۆبێتەوە، بتوانێت بە شێوازێکی ئارام گوێ لە گۆرانی ڕەسەن بگرێ. ئاماژەکە ئەمە بووە. ئەگینا ئێمە لە باشوورا چەنەها گروپی بەتوانا، چەنەها هونەرمەندی بەهێزمان هەیە و دامەزراوی ڤیمیش خۆ یەکەم جاری نییە ئەم کۆنسێرتەکە، ساڵی پاریش و ساڵەکانی پێشووشا ئاماژە یانی لەو بوارەیە زۆر زۆر کاری کردووە، لەبەرئەوەی هەر بەشێکی تایبەتی هەیە بە ناوی ڤی میوزیک، یانی گرنگی بە لایەنە کەلتوریە میوزیکیەکان ئەیە. ئەوەی ڕاستی بێت خەڵک زۆر زۆر لێ ڕازی بوو. تاوان ئەمە شتێکی باش نییە من لێرە خۆم وەسفەکە بکەم، بەڵام کاردانەوەی خەڵک ئەوەی کە پرسیارمان کرد و ئەوەی کە کۆمێنتەکان هاتبوو بۆ کۆنسێرتەکە، هەموو کەس زۆر زۆر خۆشحاڵ بوون بە هاتنی ئەو گروپە، لەبەرئەوەی کە گروپێکی کوردین و لە هەمووی گرنگتر ئەوانە کۆمەڵێک مناڵ گۆرانی بێژی سەرەکی. سەرەکی ناو ناو ئەو ناو ئەو گروپە بوون کە ژیار قوڕەیشی کە یەکێکە لەو هونەرمەندە منداڵکارەی کە زۆر ئێستا ناوبانگێکی هەیە و و ئەمە بێجگە لەوەی کۆمەڵێ دەنگخۆشی تر کە لەو تەمەنە مناڵە هاو هاوتەمەنی ژیارن مەسەلەن وەکو وەکو مارتیا سەمەدی وەکو ساڕێژ ئەحمەدزادە یەکێکی تر لەوانەش کە هەر لەوێ بەشدار بوو ناوی ماهان بێهنام بوو. ئەم چوار مناڵە توانیان جەوێکی جوان ببەخشن بە کۆنسێرتەکە. یەک شتیش با لەبیر نەچێ ئەمەی کە زۆر زۆر گرنگە لێرە ئێمە بەلامانەوە بۆچی ئەم منداڵانە گرنگە ئەمە پەیوەندی بە ئایندەی وڵاتەوە هەیە. بۆ نمونە ئێمە ئێستا گروپی کامکارەکانمان هەیە چەندین ساڵە خزمەتێکی زۆریان کردو هەموان لە مناڵیەوە لە ژێر دەستی هونەرمەندی مەزنی کۆچکردوو حەسەن کامکاری باوکیانە پەروەردە بوون. تا ئێستا درێژەی هەیە و تا ئێستاش گۆرانی کوردی ئەڵێن. ئێمە یەکێک لەو نوقتانەی کە زۆر زۆر بەلامانەوە گرنگ بوو ئەوە بوو ئەو منداڵانەش داهاتووی کوردستانن و بتوانن لە ئایندایە ئەگەر ئەم مامۆستا بەڕێزانە، ئەم میوزیسیانە بەڕێزانە، ئەم گۆرانیبێژە ناودارانەی ڕابردوو کە تەمەنیان لاکشانە بوو یاخود لە ژیانا نەماون ئەمان بتوانن لە ئایندەیا دروست بنەوە و ئیدامە و خود درێژە بەن بە هونەری ڕەسەنی کوردی لە پێناو پاراستنی کەلتورەکەمان کە ئەتوانین بڵێین جەنگی هونەری یاخود جەنگی میوزیک و گۆرانی هیچی کەمتر نیە لەو جەنگەی کە ڕووبەڕوو لە بەرامبەر نەیارانی وڵات و نیشتیمانمان ئەکرێ. زۆر باشە دەست خۆش ڕەبەن خان ئارت فرۆش بێگومان نمایش کردنی کارە هونەریەکانی شێوەکارانە و تەنانەت با بڵێین وەکو فرۆشتنیش کە ئەمە ئێوە هیچ قازانجێکی بۆ ئێوە تیا نیە تەنها بۆ خزمەتکردنی هونەرمەندانە ئەم پێشانگای کە کراوەتەوە ئەو کارانە لە با بڵێین لەو پلاتفۆرمانە نمایش دەکرێت و دائەنرێت بۆ فرۆشتن. پلاتفۆرمەکە خۆی وەکو باست کرد کە پلاتفۆرمێکە تایبەتە بە فرۆشتن و بە بازاڕی کردن و هەروەها نیشاندانی کاری هونەری، بەڵام لەناو پێشانگاکەی ئەمجارەمانا ئێمە زیاتر جەختمان کردەوە لە نیشاندان نەوەک فرۆشتن، چونکە ئێمە هەموو ئەو کەرەستە و بابەتانەی کە هێنابوومانە گەلەری ئارتفرۆش هەمووی لە مۆزەخانەی کەلەپوری کوردیەوە هێنابوومان یەعنی لە ڕێکخراوی بوژاندنەوەی کەلەپوری کورد وەرمان گرتبوو بۆ ماوەی هەفتەیەک کە پێنج ڕۆژی لە نمایشا ئەبێت هەتاوەکو 19 ی مانگ پێشانگاکە بەردەوامە بێ ڕۆژانە کاتژمێر دەی بەیانی هەتاوەکو چواری پاشنیوەڕۆ واتە بابەتەکان بۆ فرۆشتن نیە تەنیا بابەتی کلتوری و مێژووییە خەڵک ئەتوانێت بێت سەردان بکات بە مەبەستی ئەوەی کە مێژوو کەلەپوری خۆی بناسێتەوە لەوانەیە ئێمە ئێستا جیلێکمان هەبێت کە ئەم با بڵێین نەوە تازەیان زۆربەی ئەو کەرەستانە لە ماڵەکانا نەمابێت یاخود لە شوێنێکا نەتوانن بۆی بگەڕێن یان لەوانەیە هەر بە بیریانا نەیەت کە بۆی بگەڕێن بە بۆنەی ئەوەی کە تەکنەلۆجیا لە ئێستایا زۆر زۆر بەربڵاوە لەبەرئەوە ئێمە ویستمان بیهێنینە بەرچاوی خەڵک ئەم نەوە تازەیە و هەروەها ئەو کەسانەی تر کە تەمەنیان لە سەرەوەیە ڕۆژێک لە ڕۆژان ئەم کەرەستانەیان بەکار هێناوە، ماڵەکانیان بەو جۆرە بووە کە ئێمە لە گەلەریەکەیا کەشێکی وامان دروست کردبوو کە هەست بکەی لە ماڵێکی کوردی کۆنای لە ناو شاری سلێمانیا کە چۆن ماڵەکان دیزاین کراوە، چۆن دایان ناوە، چۆن کەسێک بۆ نموونە لە بەردەمی چرایەکا ماڵەکەی ڕووناک کردووەتەوە، بەڵام ئێستا هەموو ئەو بابەتانە نەماوە، لەبەرئەوە ئێمە ویستمان جارێکی تر مێژووەکە بگێڕینەوە و پیشانی خەڵکی بەین کە میللەتی کورد و بەتایبەتیش سلێمانی چۆنی ژیاون. باشە کەس هەبوو پرسیاری ئەو کەرەستانە بکات یاخود کەرەستەیەک هەبێ کە نەزانێ ناوی چییە یان بۆچی بەکار هاتووە؟ بەڵێ ئێمە لەگەڵ هەموو کەرەستەیەک کە لە ناو گەلەریەکەیا داماننابوو بە زمانی کوردی و ئینگلیزی هەموو بابەتەکانی کە پێویستەکا کەسێک بیزانێت لەسەر کەرەستەکە داماننابوو و سەرەڕای ئەوەش ئەگەر کەسێکی تر هەبوایە پرسیاری بکردایە ئێمە بە خۆشحاڵیەوە کاک عیرفان کە بەڕێوبەری مۆزەخانەی کەلەپووری کوردە لەوێ بوو ئەو چەنێک یارمەتی یاوین بۆ ئەوەی مەعلوماتمان باتێت لە یاخود زانیاری بات بە ئامادەبووان و ئێمەش هەر زانیاریەکی زیاترمان لەلا بوایە یاخود لە کاک عیرفانمان وەرگرتبێت پێشکەشی میوانەکانمان کردووە و خەڵک زۆر زۆر بە پەرۆش بوو زۆر کەس ئەهاتنە ناو گەلەریەکەوە ئەیانوت ئێمە بۆ نموونە ئەم بابەتەمان بەکار هێناوە من لەو جلەم هەبووە من ئەم کەرەستەیەم لە ماڵەکەی خۆمان بەکار هێناوە ئێستا بیرمەکەوێتەوە هەستێکی زۆر زۆر خۆشە کە ئێمە توانیومانە یەعنی دڵخۆشیەک بخەینە دڵی ئەو خەڵکەوە ئەو میوانانەوە کە لە گەلەری ئارتفرۆش میوان بوون بۆ ئەوەی یادگاریەکی خۆشی خۆیان بۆ بگەڕێتەوە. دەستەکانتان خۆش بێ کاک شادومان هەوڵتانە ئەمساڵ بە تایبەتی بۆ ئەم یادە چ گۆڕانکاریەک بکەن لە چالاکیەکانتانا؟ بەڵێ وەڵای دامەزراوەی ڤیم. ئەو کەسانی کە متابعەی کارەکان و پرۆژەکانیان ئەکا بۆ ئێمە هەموو ڕۆژێ یادێکە بۆ سلێمانی یانی ئەو پرۆژانەی لە دەرەوەی ئەمە کە ماشاءاللە زۆر active ن. بەڵێ یانی باوەڕەکەی ئەگەر ئێستا باسی پرۆژەکان کەین کە ڤیم خزمەتی بە شاری سلێمانی نەک بە شاری سلێمانی هەر بە دەرەوەی سلێمانی یانی ئێمە دامەزراوەی ڤیم پێم خۆشە کە خەڵک ئەو بزانێت دامەزراوەیەکی قازانج نەویستە یانی ئەمانەی کە ئەیکات بۆ خزمەت و گەشە خود لەسەر گەشەپێدانە مرۆیەکان بە شێوەیەکی گشتی کارەکە پاشان لقی لێ بێتەوە یعنی کە ئەڵێی خزمەت بە شاری سلێمانی بە تەنیا سلێمانی نییە لەسەر ئاستی کوردستان و لەسەر ئاستی عێراق و دەریشەوە کارەکەەوە ئەتوانێ ئەو دوایی لە ئاخیرا باسی ئەوە کە مەسەلەی تابلۆکان لە دەرەوەشەوە کاری لەسەر کرێ بۆیە ئەوەی کە زۆر گرنگە دامەزراوەی ڤیم بەلایەوە مهم بوو بێت لەم کۆنسێرتەیە، یەکەم ئێمە خۆمان توانیمان ئەمجارە لە هۆڵەکانی دەرەوە کۆنسێرتەکە ساز نەکەین، هەر لەناو خودی دامەزراوەکەیە کۆنسێرتەکە ساز کەین و خۆمان لە ڕێی یەکێک لە کارمەندەکانمان کە زۆر بەتوانایە لە دیزاینە کاک شاد کامەران کە ئەو دیزاینی ناو قاعەکەی کێشا چونکە قاعەکە ئێمە ئامادەمان کرد یانی ئامادەمان کرد بۆ ئەو کۆنسێرتە بە تایبەت دروستمان کرد بۆ ئەوەی کە لەگەڵ ئەو کەش و mood ە بگونجێت و لەلایەن کاک سینا کە سەرپەرشتیاری هونەری کارەکە بوو توانرا گروپێکی هونەری زۆر باش ئیختیار کەین و داوەتیان کەین بۆ سلێمانی، ئامانجەکە لێرە چییە؟ دامەزراوەی ڤیم ئەیەوێت ئەمەیان لە ڕێی کەلتوری گۆرانیوە خزمەت بە شاری سلێمانی کە لە شوێنێکی ترەوە بە پڕۆژەیەکی تر بە چالاکی یانی هەموو ئەو پڕۆژانەی کە لەم ساڵە ئەکرێت هەر لە هەر یادێ بێت هەر بۆنەی بێ مەسەلەن ئێمە بۆنە غەمگینەکانمان هەیە هەڵەبجەمان هەیە پڕۆژەی جیاوازمان بۆی هەیە. جینۆساید پڕۆژەی جیاوازمان بۆی هەیە ئیتر لە ڕێی کەلتوریەوە بێ لە ڕێی کتێب چاپکردنەوە بێ لە ڕێی نووسینەوە بێ لە ڕێی لێکۆڵینەوە بەدواداچوونە بێ هەموو ئەو سێکتەرانە هەموو ئەو بەشانێک کە دامەزراوەی ڤیم فەرعی زۆر زۆر لێ بێتەوە ئەگەر بیری لێکەیتەوە هەمووی ئەتوانین بڵێین یادێکە بۆ شارەکە یادێکە بۆ کوردستان بۆیە ئێمە بە تەنیا ئەم کۆنسێرتەمان کە ئیختیار کردووە لایەنێکی بۆ خۆشی و بۆ پێکەوە کۆبوونەوەی هونەرمەندە گەورەکانی شار و وڵاتە و بۆ کۆبوونەوەی خەڵکانی ئاسایی بێن وەکو خێزانێک لەوێ کۆببنەوە ئەمە بەشێکێتی بەڵام بەشەکەی تری لە ئەساسا بۆ زیندوو هێشتنەوەی culture و کەلتورەکەمان ئەگینا خۆ ئەتوانین میوزیک گۆرانی بێژی تریش داوەت کەین و ئەشیکەین یانی ئەمە جیاوازی ناکەین لە بەینی گۆرانی بێژ و هونەرمەندانی ترە یا لەگەڵ لەگەڵ پارچەکانی تر و شارەکانی ترە بۆی هەیە هەر شتێک خزمەت بۆ کوردستان کا دامەزراوەی ڤیم ئامادەیە بچێتە ناوی و لە هەمووی گرنگتر دامەزراوەی ڤیم بە هیچ جۆرێک قازانج لەمانە ناکا چونکە ئەو کۆنسێرتەش کۆنسێرتێکی تایبەت بووە خەڵک بە کارت هاتووە بەڵام بە پارە نەبووە. یعنی ئەکە ئەڵین بە پارە نەبووە یعنی ڤیم پارە نایە بە یعنی ئەو کەسی کەی بۆ وەکو بینەرە بەشداریەکە پارەی نایە تەنها بلیتەکەی بە تایبەت پێ بووە هاتووتە ناو کۆنسێرتەکەوە ئەمە یەکێ بۆ لە تایبەتمەندەکانی دامەزراوەی ڤیم لەو کارەیە. زۆر باشە ڕەبەن خان، بێگومان ئاماژەمان بەوە کرد کە ئێوە یەکجار چالاکن هەر لە کردنەوەی پێشانگا، کەمپەین، هەلی کار و پڕۆژە بۆ ژینگە و چەندین پڕۆژەی تر. پڕۆژەکانتان بۆ ئەمساڵ لێرەدا کۆتایی دێت یاخود بۆ ساڵی ئایندە پڕۆژەکانتان زیاتر چڕەکەنەوە و بەتایبەتی focus ەکەشتان لەسەر چ بابەتێکە؟ بەڵێ ئێمە وەکو ئارت فرۆش ئەتوانم باسی بکەم پڕۆژەکان لێرەیا کۆتایی نایەت بۆ نمونە بۆ ئەمساڵ پێشانگایەکی تایبەتمان لە بەرنامەیایە ئەویش تەقریبەن مانگێک لەمەو پێش خولێکمان کردەوە خولەکە تایبەت بوو بە فێرکردنی ئەو بەهرەمەندانە یاخود ئەو فێرخوازانەی کە ئەیانویست فێری تەکنیکی silk screen بن لە هەموو دنیایا بەشێک هەیە گرافیکی ناوە لەناو گرافیکا کۆمەڵێک با بڵێین لقی لێ ئەبێتەوە یەکێک لەو لقانە silk screen ە کە ئەو کەسەی فێری ئەم تەکنیکە ئەبێت ئەتوانێت خۆی بۆ خۆی ئیش بکات کە ئەمەش یەکێکە لە ئامانجەکانی کە دامەزراوەی ڤم ئیشی لەسەرەکات دۆزینەوەی هەلی کارە بۆ گەنجان ئێمە چۆن بتوانین لە ڕێگەی کۆرسێکی هونەریەوە گەنجێک بخەینە سەر کاری خۆی و پێویستی بەوە نەبێت کە بە دوای ئیشا بگەڕێت کۆمەڵێک کاری زۆر زۆر نایابیان کردووە خولەکە ماوەی مانگێک بەردەوام بوو. کۆمەڵێک لە تەلەبەکانمان کە تەلەبەی زانکۆ و پەیمانگاکان بوون بەشی شێوەکاری یاخود گرافیک و کۆمەڵێک فێرخوازی ترمان لەگەڵا بوو کە وەکو حەزێک حەزیانە کرد کە بێنە ناو دەورەکە و بتوان ببن بە خاوەنکاری خۆیان یەکێک لەو فێرخوازانەمان زۆر پێم خۆشە کە ئاماژەی پێ بەم مامۆستایە لە مەکتەبێکە لە ڕێی فێربوونی ئەم تەکنیکەوە زۆربەی مەکتەبە ئەهلیەکان تەبعەن لەبەرئەوەی کە مەوادیان لەبەردەستایە یاخود بودجەیان لەبەردەستایە ئەتوانن تیشێرتەکانی تەلەبەکانیان پرینتی لەسەر بکەن یاخود لۆگۆی مەکتەبەکەی لەسەر دابنێن. بەڵام ئێمە توانیمان ئەو خوێنکارە وا پێبگەیەنین کە لۆگۆی مەکتەبەکەی خۆیان کە مەکتەبێکی حکومیە بتوانێت بیخاتە سەر تیشێرتی مناڵەکان و بەوەیە مەکتەبەکەی خۆیان جیا بکاتەوە. ئەمە زۆر دڵخۆشکەرە بۆ ئێمە کە بتوانین دەستمان هەبێت لەوەی کە ئەم خولانەی کە ئەیکەینەوە زۆر زۆر بەسوود بێ بۆ ئەو تەلەبانەی کە هەمانە و لە کۆتاییا قەراری ئەوەمان یاوە کە پێشانگایەکیان بۆ بکەینەوە تایبەت بێت بەو کارانەی کە لە ماوەی ئەو مانگەیا فێرخوازەکان ئەنجامیان ناوە. زۆر باشە دەستەکانتان خۆش بێ کاک شادمان ڕەوان خان. کاک ماهێ ئاماژە بە پڕۆژەکان ئەوەی ئەمە بەشی ئارت پرۆسە دەتوانم ئاماژە بۆ بین کە دامەزراوی ڤیم تا کۆتایی ساڵ بێگومان لە هەنێ پڕۆژەی ترا هەیە و بە تایبەتی ئێمە سیمینار و سیمپۆزیەممان هەبێت بۆ لە بوارێکە دەستنیشانیش کراوە هەروەها بۆ سەری ساڵیش پێچێ کۆنسێرتی ترمان هەبێت یعنی ئامادەکاریمان تا کۆتایی ساڵ هەیە بەبێ وەستان یعنی ئێسش پرۆژەی TOT مان هەبوو خولی ڕاهێنانی ڕاهێنەران کە لەلایەن بەڕێز دکتۆر محەممەد خانی و پێشکەش کراوە و ئەوش لە کۆتایی پڕۆژەکەین و زۆر سپاس بۆ یەکەکانتان. لەشتان ساغ بێ هەر سەرکەوتوو بن. زۆر زۆر سپاس بەخێرهاتن.